31/5 ساڵی 2001 کۆمەڵی ئیسلامیی کوردستان ڕاگەیەنرا. دیارە 19 ساڵ بەسەر تەمەنی کۆمەڵی ئیسلامیی کوردستاندا تێدەپەڕێت. بۆ قسەکردن لەسەر ئەوەی کە بزانین دەستکەوتەکانی 19 ساڵی ڕابردووی کۆمەڵی ئیسلامیی کوردستان چی بوون، بە تایبەتی دیارە 19 ساڵ خەباتی مەدەنی کۆمەڵی ئیسلامیی کوردستان لە گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان و عێراق دەستکەوتی گرنگ بوون. با لەسەر ئەم مەوزوعە لە سۆرانەوە میوانداری زۆر بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی ئەندامێکی لە دامەزرێنەرانی کۆمەڵی ئیسلامی دەکەین. مامۆستا سڵاوی خوا لێ بێت و ئەم کاتەت باش و 19مین ساڵیادیشت پیرۆز بێت. هەموو کاتێکتان باش و سەڵامی خوا لە جەنابت و لە سەرجەم بینەرانی کەناڵی پەیامی خۆشەویست و سڵاو و ڕێزم بۆ سەرجەم کارمەندان و سەرجەم ئەندامان و دۆستان و هەوادارانی کۆمەڵی ئیسلامی. زۆر باشە مامۆستا، دەمانەوێت بزانین ئایا کۆمەڵی ئیسلامی کوردستان ڕوون و ئاشکرایە کە لە پێناو چیدا ڕاگەیەنرا، بەڵام دەمانەوێت باس لەم 19 ساڵەی بکەین، دەستکەوتەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان لە گۆڕەپانی سیاسی و لە بابەتە کۆمەڵایەتیەکان بەگشتی لە هەرێمی کوردستان و عێراقدا چی و چی بوون؟ بسم اللە الرحمن الرحیم سەرەتا سەڵاو و ڕیز و حوڕمەتم بۆ گشت لایەک و پیرۆزبایی 19مین ساڵەی کۆمەڵی ئیسلامی لە سەرجەم دۆست و ئەندامان و هەوادارانی دەکەم. ئەم پێم خۆشە پێش ئەوەی کە بێمە سەر ئەو وەڵامەی جەنابت هەر زۆر بە کورتی ئەوە بڵێم کە کۆمەڵی ئیسلامی شەرعیەتی کۆنگرەی لەگەڵدا بوو لە کۆنگرەی تەوێڵە سەرجەم ئەندامانی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی دەرچووی کۆنگرە بوون و ئەوجا کۆمەڵی ئیسلامی ئەتوانم بڵێم ناچار کرا ناچار کرا لەگەڵ ئەو هەموو کێشە و قەیرانانەی کە ئەو کاتەی لە ناو بزووتنەوەی یەکبوونی ئیسلامیدا هەبوون کە ئیعلانی خۆی بکاتن و ئیعلان نەکردنی کۆمەڵی ئیسلامی قەناعەتم وابوو دەبوە مایەی پەرتەوازەیی سەرجەم کادیر و و سەرجەم قیاداتی بزوتنەوەی یەکبوونی ئیسلامی لەبەرەوەی کۆمەڵی ئیسلامیمان ڕاگەیاند. ئێمە لە پێنج خاڵ دێمە سەر وەڵامی ئەو پرسیارەی بەڕێزت. یەکەمیان لە ڕووی سیاسیەوە. کۆمەڵی ئیسلامی لە ڕووی سیاسیەوە کە ڕاگەیەندرا و ئیعلانی خۆی کرد و قیادەیەکی نوێی دروست کرد، ئەتوانم بڵێم بە یەک خیتاب هاتە ناو ساحەی هەرێمی کوردستان و هەم لە پەڕلەمان خیتابی پەڕلەمانی و خیتابی کاتێکە لە حکومەتەکان بەشدار بووین خیتابی وەزیرەکانمان و لەگەڵ ئەنجومەنی سیاسی و لەگەڵ مەکتەبی ئەمیر و لەگەڵ سەرجەم دام و دەزگاکان یەک خیتاب بووە. یانی لە ناو ئەوساتی سیاسیدا سیقە و متمانەیەک دروست بوو کە کۆمەڵی ئیسلامی خاوەنی خیتابێکی ڕوون و ڕاشکاوە و خاوەنی ڕوئیایەکی ڕوونە و دووفاقی لە سیاسەتکردندا لە کۆمەڵی ئیسلامیدا ناوەشێتەوە. لەبەرئەوەش ئەتوانم بڵێم سیقە و متمانەیەکی تۆکمە دروست بوو لە نێوان سەرجەم لایەنە سیاسیەکان و کۆمەڵی ئیسلامی و بەتایبەتیش ئەو لایەنانەی کە ئەتوانم بڵێم لە ڕووی سیاسیەوە لەگەڵ کۆمەڵی ئیسلامی نەیار بوون، بەڵام سیقە و متمانەیان بە کۆمەڵی ئیسلامی بووە، بە خیتابی کۆمەڵی ئیسلامی بووە، لەبەرئەوەی زانیویانە خیتابی کۆمەڵی ئیسلامی خیتابێکی ڕاستگۆیانە و سەرڕاستانەیە. ئەوە لە ڕووی سیاسیەوە. لە ڕووی کۆمەڵایەتیەوە کۆمەڵی ئیسلامی توانی کە بچێتە ناو سەرجەم چین و توێژەکانی جەماوەری خۆشەویستی هەرێمی کوردستان و لە نزیکەوە کۆمەڵی ئیسلامی لە خودی ئەندامانی کۆمەڵی ئیسلامی بناسن و توانی کۆمەڵی ئیسلامی لەو ماوەی کە 19 ساڵەی کە ئیعلانی خۆی کردووە دید و بۆچوونی زۆرێک لە خەڵکی هەرێمی کوردستان حەتا ئەوانەی کە ئیسلامیش نین، ئەوانەی کە فکر و تەسەوڕێکی ئیسلامیشیان نییە، بە چاوێکی دیکە تەماشەی کۆمەڵی ئیسلامی بکەن و تەماشەی هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی بکەن و کۆمەڵی ئیسلامی توانی کە ببێتە پێشەنگ بۆ ئیسلامیەکان لە هەرێمی کوردستان و سیقە و متمانەیەکی زۆری خەڵکی هەرێمی کوردستان بەدەست بێنێتن. ئەوەش بەڕاستی ئەتوانم بڵێم دەستکەوتێکی دیکەی کۆمەڵی ئیسلامیە. لە خاڵی سێیەمدا کۆمەڵی ئیسلامی توانی بەو ماوە 19 ساڵە ببێتە خاوەن ئیعلامێکی زیندوو، ئیعلامێک کە بتوانێتن کە لە سەرجەم سەکتەرەکان ئیش بکاتن و بچێتە هەموو ماڵەکان و ئاشتەواییەک دروست بکاتن لە نێوان ئەو خەڵکەی کە تۆراوە و ئەو خەڵکەی کە هەوادارە و توانی کە بتوانێتن پەنجە لەسەر نەخۆشیەکانی هەرێمی کوردستان دابنێتن و ئیعلامێک بێ ئیعلامێکی زیندوو بێ و سەرەڕای ئەوەی کە ئیعلامێکی زیندوو بۆ ئیعلامێک جێی. سیقە و متمانە و باوەڕپێکراو بووە لە ناو خەڵکی هەرێمی کوردستاندا ئێستاشی لەگەڵدا بێتن. خاڵی چوارەم لە ڕووی بانگەواز و پەروەردەوە، کۆمەڵی ئیسلامی توانیوێتی لەو ماوەی 19 ساڵە کۆمەڵە کادیرێک، کۆمەڵە بانگخوازێکی باش پەروەردە بکا، دروست بکا و بە دەیان بە دەیان دەزگا و بە دەیان سەنتەر دروست بکاتن بۆ تەحفیزی قورئان، بۆ دیراسەی فەرموودەکانی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام و بۆ پێگەیاندنی ئیمام و خەتیب لە هەرێمی کوردستان کە ئەوەش بەڕاستی جێی دڵسۆ جێی دەستخۆشی بووە بۆ سەرجەم ئەندامان و و قیادەی کۆمەڵی ئیسلامی. خاڵی پێنجەم لە ڕووی پەیوەندییەکانەوە کۆمەڵی ئیسلامی توانیویەتی کە پەرە بە پەیوەندەکانی خۆی بدا لەگەڵ وڵاتانی دراوسێ و لەگەڵ لایەنە سیاسییەکان و پەیوەندییەکانیشی لەسەر ئەساسی دڵسۆزی و ڕاستگۆیی بێتن. و خاڵی کۆتاییم لە ڕووی دەستکەوتەکانی کۆمەڵی ئیسلامی ئەوەیە کە کۆمەڵی ئیسلامی توانیویەتی بیتە پردێک لە نێوان دەوڵەمەندان و خواپێداوان و هەژاران، توانیویەتی دەزگایەکی زەبەلاحی وەکو بەخشین دروست کاتن و چەندان دەزگای دیکەی بەخشینی دروست کردووە لە شار و شارۆچکەکان بۆ گەیاندنی هاوکاری بۆ خەڵکی فەقیر و هەژار و نەدار و ئەتوانم بڵێم بە سەدان خانووی دروست کردووە بۆ خەڵکی فەقیر و هەژار و دەستی بە هەزاران خەڵکی فەقیر و هەژاری گرتووە و هاوکاری بەسەر هەزاران خەڵکی فەقیر و هەژار دابەش کردووە لە بۆنە و موناسەباتەکاندا. زۆر باشە مامۆستا هەر پارتێکی سیاسی کەوا دروست دەبێ بە کۆمەڵێک ئامانج و وەروا کۆمەڵێک با بڵێین وێستگەوە کەوا دەوێ پێی بگا پلان داڕێژەری بۆ خۆی بۆ کارەکانی دەگا چ بگا بەوەی ئەگەر ئەو پارتە پارتێکی ئیسلامی سیاسیش بێت کۆمەڵی ئیسلامی کوردستان چ ئامانجێک ماوە دەیەوێت پێی بگا یاخود کام لەو ئامانجانەی کۆمەڵی ئیسلامی کوردستان هێشتاوەکوم کاریان بۆ دەکا بۆی بگات پێیان وەروا وەک دەزانین کۆمەڵی ئیسلامی کوردستان توانی بڵێ وەکو جیاواز بە فۆرمێکی جیاوازتر بەشێک لە حیزبەکانی تر کە پێشووتر هەبوون لە ناو کایەی سیاسی هەرێمی کوردستان ئیشی کردووە ئەو ڕێگریانەش کەوا یان ئەو بەربەستانە ئەو جۆرێک لە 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 خستنە زاویەی کۆمەڵی ئیسلامی کوردستان لە لایەن چ لایەنەکانی ترەوە ببێ یاخود چ هێزە ئیقلیمیەکانەوە ببێ وەکو بەربەست لە نێوان لە بەردەم کۆمەڵی ئیسلامی بۆ گەیشتن بە ئامانجەکانی. ئەم قەناعەتم وایە یەکێک لەو خاڵانەی کە ماویەتی کۆمەڵی ئیسلامی کە پێی بگاتن و کە لە بەرنامە و لە ئەتوانم بڵێم کاری ڕۆژانەی کۆمەڵی ئیسلامیدایە بەدەستهێنانی سیقە و متمانەی سەرجەم خەڵکی هەرێمی کوردستان کە خەڵکی هەرێمی کوردستان بە تەبع بۆ خۆتان دەزانن خەڵکێکی موسڵمانە و ئەهلی مزگەوتە و بەدەستهێنانی ئەو سیقە و متمانەیە و خەڵکی هەرێمی کوردستان سیقە و متمانە بە ئەندامان و قیادەی کۆمەڵی ئیسلامی بکاتن کە شایستەن بۆ بەڕێوەبردنی هەرێمی کوردستان کە ئێمە ئەوە ئەتوانم بڵێم یەکێکی دیکەیە لە ئاواتەکانمان و لە ئەهدافەکانمان کە کۆمەڵی ئیسلامی ببێتە خاوەنی حکومەت و خۆی حکومڕانی لە هەرێمی کوردستاندا بکاتن، چونکە هەر حیزبێکی سیاسی کە دروست دەبێتن بە ئومێدی ئەوە دروست دەبێتن کە ڕۆژێک لە ڕۆژان دەسەڵات بگرێتە دەست، ئەو گرتنە دەسەڵاتەش بەڕاستی پێویستی بە ئەو متمانەیە کە خەڵکی هەرێمی کوردستان متمانە بە کۆمەڵی ئیسلامی بکاتن و خەڵکی هەرێمی کوردستانیش ئەتوانم لێرانەڕا وەبیریان بێنمەوە کە شایەتمانی دەستپاکی و دڵسۆزی و و ماندوونەبوون لە بەڕێوەبردنی کار و ئەرکەکان کە دەخرێتە سەرشانیان ئەنجامیان داوە جا چ لە حکومەت بێت چ لە پەڕلەمان بێتن و چ لە ئەنجومەنی پارێزگاکان بێتن کادیرانی کۆمەڵی ئیسلامی و ئەندامانی کۆمەڵی ئیسلامی ئەتوانم بڵێم شایستەی ئەو متمانەیەن کە خەڵکی هەرێمی کوردستان پێیان بکاتن، بەڵام پێویستیشەکا کۆمەڵی ئیسلامی زیاتر لەگەڵ چین و توێژەکانی خەڵکی هەرێمی کوردستان تێکەڵاوتر بێتن و زیاتر لەگەڵ مەعاناتیاندا بژین بۆی کە ئەو خەڵکەش زیاتر متمانە و سیقە و متمانەمان پێ بکەن. زۆر باشە مامۆستا دێمە سەر بەشی دووەمی پرسیارەکەی کاک شوان دووبارەی بکەمەوە ئایا بەربەستەکان تا چەندە هۆکار بوون لەوەی کە کۆمەڵی ئیسلامی کوردستان ڕێگری بۆ دروست بکرێت و بە تایبەتی ئێستا هەندێک پێوەر بۆ ئەندازەی حزبی کورسی پەرلەمانە ئایا بەربەست هەبووە لەوەی کە یا واقعی کۆمەڵی ئیسلامی کوردستان زیاتر لە حەوت کورسیە بەڵام ڕەنگە بۆ نمونە ساختەکاری لە هەڵبژاردنەکان و بەربەستەکان ڕێگریان کردبێ ئێوە قەبارەی ڕاستەقینەی کۆمەڵی ئیسلامی چۆن دەبینن و چۆن بەربەستەکانیش دەبینن؟ گومانت نەبێ لەوەی کە ئێمە هەر لەو ڕۆژەی کە ئیعلانی کۆمەڵی ئیسلامیمان کردووە بەربەستی زۆرمان بۆ دروست کراون و شاراوە نیە لە ئێوە و لە بینەرانی بەڕێز و خۆشەویست کە هەر لە گەڵ ئیعلانی کۆمەڵی ئیسلامی کە بە ماوەیەکی کەم بنکە و بارەگاکانی کۆمەڵی ئیسلامی بۆردومان کران و بە دەیان. قیادە و کادیری کۆمەڵی ئیسلامی شەهید و بریندار کران و ئەوجا دوابەدوای ئەوە پلانێک کە بەداخەوە لە ناو هەرێمی کوردستان لەلایەن حیزبێکی سیاسیەوە داڕێژرا بۆ دەستگیرکردنی ئەمیری کۆمەڵی ئیسلامی و چەند قیادەی کۆمەڵی ئیسلامی و بە سەدان کادیر و ئەندامی پێشکەوتووی کۆمەڵی ئیسلامی بە ئومێدی ئەوەی کە کۆمەڵی ئیسلامی کۆتایی پێ بێتن و لە ساحە ڕەش بکرێتەوە، بەڵام لە خوا بە زیادی بێ کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەوەشدا بە قووەت و هێزێکی دیکە هاتەوە مەیدان و توانی کە کاریگەری بە قووەت و بەهێز دروست کاتن لەسەر خەڵکی هەرێمی کوردستان و من لێرە ڕا سوپاسی خەڵکی هەرێمی کوردستان دەکەم کە بە سۆز و عاتیفەیەک پێشوازیان لە خیتابی کۆمەڵی ئیسلامی کرد. کۆمەڵی ئیسلامی خۆی خۆی سەپاند و توانی کە ڕێژەیەکی بەرچاو لە کورسیەکان بەدەست بێنێتن لە پەڕلەمانی کوردستان لەگەڵ ئەو هەموو ناخۆشی و ناسۆرەی کە بەسەر کۆمەڵی ئیسلامیدا هاتبوو. ئەوجا ڕێگریەکانی دیکە تا ئێستانەکەش بەردەوامن. تەماشە دەکەین سیناریۆی جۆراوجۆر دروست کراوە بەتایبەتی لە حزبی دەسەڵاتدار بۆ ئەندامان و کادیرانی کۆمەڵی ئیسلامی بە ناحەق تۆمەتی تیرۆریان خراوەتە پاڵ و لە سجندا قەیم کراون دوایش بەرەڵا کراون. و ئێستانەکەش بە هەمان شێوە تەماشە دەکەین سیناریۆی جۆراوجۆر دروست دەکرێن بۆ خەڵکی کۆمەڵی ئیسلامی و بۆ کۆمەڵی ئیسلامی بە تایبەتی ئەو پەیج و ئەو پەیجانەی کە سێبەرن ئەو پەیجانەی کە بە ناحەق تەمویل دەکرێن و ئەتوانم بڵێم خەڵکی هەرێمی کوردستان ئەگەر ئەو هەڕەشە و چاوسوورکردنەوەیان لەسەر نەبێتن گومانت نەبێت کە دەنگەکانی کۆمەڵی ئیسلامی و کورسیەکانی کۆمەڵی ئیسلامی زۆر لەوەی زیاتر دەبن کە ئێستا هەن بە شایەتی دەسەڵاتداران و حزبە سیاسیەکان و خەڵکی ڕۆشنبیری هەرێمی کوردستان. زۆر باشە کەواتە کاتێک کە بۆ نمونە لە هەشت ساڵی ڕابردوودا کۆمەڵی ئیسلامی کوردستان یا با بڵێن 12 ساڵی ڕابردووشدا تەنانەت وەکو ئۆپۆزسیۆن دەرکەوتووە یاخۆد ڕکابەرییەکی سەختی لەسەر بژێوی ژیان و قوتی هاوڵاتیان بەرامبەر بە حزبە دەسەڵاتدارەکان کردووە ئایا ئەمە تا چەندە دەستکەوتە و ئایا چی وا لە کۆمەڵی ئیسلامییەکە کە ئەمە بێتە ستراتیژیەتی کارکردنی لەوەی کە دژی ستەمکاری بوەستێتەوە؟ خۆ یەک شتە برای خۆشەویستم من نابێ ئەوەمان لەبیر چێ کۆمەڵی ئیسلامی حزبێکی ئیسلامیە کە حزبێکی ئیسلامیە لە ئەلف و بێی ئیسلامیشدا و لە مەنهەجی ئیسلامیشدا و لە مەنهەجی قورئان و سوننەتی پێغەمبەری عەزیزمان عەلەیهی سڵات وسەلامدا ئەوەیە کە ئینسان لەگەڵ خەڵکی مەزڵوم و خەڵکی ستەم لێکراودا بێتن. و ئەوە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام کە هاتووە بۆی هاتووە کە چەوساوان ڕزگار کات کە هاتووە کۆتایی بە زوڵم و ستەم و چینایەتی بێنێتن و ئەو زوڵم و ستەمە چ زوڵم و ستەمێک بێتن لە خودی ئەفراد و لە خودی شخصەکان بکرێتن یان زوڵم و ستەمێک بێتن لە قوتیان بکرێتن چونکە خوای پەروەردگار تبارک و تعالی کە باسی فەزڵ و باسی گەورەی و باسی منەت دەکا بەسەر قوڕەیشەکاندا دەفەرموێ، فلیعبدوا رب هذا البیت الذی اطعمهم من جوع وآمنهم من خوف، ئەو خەڵکە کە زکی تێر نەکرێتن و پارێزراو نەبێتن لە هەڕەشە و لە دەستی دەرەکی، تام و چێژ لە ژیان نابینێتن، لەبەرئەوە کۆمەڵی ئیسلامی هەردەم بڕیاری داوە و لەسەر بڕیارەکەی خۆشی بەردەوام دەبێ هەتا ئەو ڕۆژەی کە لە ساحە ماوە و ئیشاڵا هەر دەشمێنێتن کە لە سەفی خەڵکی زوڵملێکراو و چەوسێندراوە و و مافخوراو بێتن و ئەوە ئەولەویەت و ستراتیجیەتی کۆمەڵی ئیسلامیە و خەڵکی هەرێمی کوردستانیش قەناعەتم وایە ئەوەی کە خۆی لە خەت نەداتن دەزانن کە کۆمەڵی ئیسلامی تاکە لایەنێکە لەسەر ئەو مەبدەئ و لەسەر ئەو ستراتیجیەتە ماوەتەوە نە طموح و و نە چاوسوورکردنەوە نەیتوانیوە کە ستراتیجیەتی کۆمەڵی ئیسلامی بگۆڕێتن، بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە پێمان خۆشە و بەردەوامیش دەبین لەسەر عیلاقەیەکی لێکحاڵی بوون و عیلاقەیەکی تەندروست لەگەڵ سەرجەم لایەنە سیاسیەکان، چونکە قەناعەتمان وایە گەر لایەنە سیاسیەکانیش هەست بەو خەتەرە بکەن کە کۆمەڵی ئیسلامی هەستی پێکردووە و کۆمەڵی ئیسلامی داکۆکی لێدەکا، هەم بۆ خۆشیان باشە بۆ خەڵک و هەرێمی کوردستانیش باشە کە خەڵک لە ئاسوودەیی و لە بەختەوەریدا بژیێت. زۆر باشە مامۆستا، زۆر جار هاوڵاتیانی هەرێمی کوردستان گلەیی لە پارتە سیاسیەکانی هەرێمی کوردستان دەکەن دەڵێن چیتان کردو یاخود ئەوەتان بۆ نەکرد. ئێوە لە کۆمەڵی ئیسلامی کوردستان هیچ دەرفەتێک هەبووە لە بەردەستانا بێ کەوا لە بەرژەوەندی خەڵک بێ کارێک بێ و نەتان کردبێ یاخود بە پێچەوانەکەی هیچ دەرفەتێک هەیە کەوا کردووتانە و لە بەرژەوەندی هاوڵاتیان بێ وەک ئەبینین زۆر جار ئەگەر پارتە سیاسیەکان لە بەرژەوەندی حیزبی ئیش بکەن زۆر ئاسان دەتوانن ڕەنگە بۆ ئەندامان و بۆ لایەنگران و بۆ خودی خۆشیان دەستکەوت و پارەی باش بەدەست بێنن بەڵام ڕەنگە ئەگەر بیانەوێت ببنە قوربانی و ببنە بەرەی خەڵک لە ڕووی مادیەوە زەرەر بکەن و حەتا بگرە. لە ڕووی سیاسیشەوە تەنگەژەیان بۆ دروست بکرێ؟ ئێمە دەتوانم بڵێم لە ئەو کابینانەی کە بەشداریمان کردووە لە حکوومەتی هەرێمی کوردستان، جارێ پێش بچمە سەرەوەی پەڕلەمانتارەکانمان و فراکسیۆنەکانمان هەر لە یەکەم خولی بڵێ کە بەشدار بووین لە پەڕلەمانی کوردستان تا ئێستانەکە کە خولی پێنجەمە توانیومانە دەنگێکی ڕاستگۆی خەڵکی هەرێمی کوردستان بین و داکۆکیکاری ماف و وەکو بڵێ مافەکانی خەڵکی هەرێمی کوردستان بین و دیفاع لە مەزڵومیەتی خەڵکی هەرێمی کوردستان بکەین و ئەولەویەتمان بە پێشکەشکردنی پڕۆژەیاساکان لەو چوارچێوەدا بووە کە ئەو پڕۆژەیاسایانەی کە لەگەڵ کو بڵێی سوود و قازانج بۆ خەڵکی هەرێمی کوردستان دەگەڕێنیتەوە یان لە بەرژەوەندی خەڵکی هەرێمی کوردستاندایە داکۆکیمان زیاتر لەسەر ئەو پڕۆژەیاسایانە بووە، ئەو پڕۆژەیاسایانەمان پێشکەش کردووە. و لە هەر کاتێکدا خەڵکی هەرێمی کوردستان، ئەندامان و جەماوەری خەڵکی هەرێمی کوردستان بە بێ گوێدانە لایەنی سیاسی لە دەرکەیان دابین، دەرکەمان بۆ کردون و گوێمان لێ ڕاگرتوون و بە دوای مەزڵومیەت و داواکارییەکانیاندا چووین. لە ڕووی بەشداریکردنمان لە حکومەتی هەرێمی کوردستان، ئەتوانم بڵێم بە شاهێدی هەموو خەڵکی هەرێمی کوردستان، وەزیرەکانی کۆمەڵی ئیسلامی چاکترین و باشترین وەزیر بوون لە کابینەکاندا کە ئیشی چاکیان کردووە و شەونخونی زۆریان بینیوە و بەبێ فەرق و جیاوازی ئیشیان بۆ خەڵکی هەرێمی کوردستان کردووە، نەهاتوون ئەو دەسەڵاتەی خۆیان بەکار بێنن خەڵکی خۆیان و ئەندامانی خۆیان بە لێشاو تەعین بکەن و خەڵکی دیکەش پشت گوێ بخەن. ئێمە توانم بڵێم ماویەتی خەڵکی هەرێمی کوردستان کۆمەڵی ئیسلامی لە مەحەک بداتن یان موحاسەبەی بکاتن لەسەر ئەوەی کە فەرق و جیاوازی دەکات، چونکە کاتێک کۆمەڵی ئیسلامی ئەو جۆرە موحاکەمە بکرێتن دەبێ دەسەڵاتی هەبێتن، دەبێ خۆی خاوەنی حکومەت بێ، خۆی خاوەنی بڕیار بێ، ئەو کاتە چۆن خەڵکێکی ئیسلامی تەعین دەکات دەبێ خەڵکێکی مەسیحیش تەعین بکاتن و دەبێ خەڵکێکی بێدینیش تەعین بکاتن و نابێ فەرق و جیاوازی لە نێوان دامەزراندن و لە نێوان وەکو بڵێی پێدان و خەڵاتکردندا بکاتن، ئەوە شتێکە کە خوای پەروەردگار تبارک و تعالی بە هەموو کەسی داوە، وڵاتیش وڵاتی خەڵکی موسڵمان و غەیری موسڵمانیشە، بەڵام دیارە لە ڕووی خۆشەویستی و مەحەبەتی قەلبەوە کە نابێت تەئسیر بکاتن لەسەر ڕووی عەتاء و پێبەخشینەوە، ئینسان ئینسانی موسڵمان و بە دینی خۆشتر دەوێتن و وەلائی بۆی دەبێتن، بەڵام لە ڕووی وەزیفە و لە ڕووی کارپێکردنەوە بەبێ تەماشەی چ دەکەین کامەیان چاکتر و کامەیان باشتر کارەکە ڕادەپەڕێنن ئەولەویەت بەوانە دەدرێت. زۆر باشە مامۆستا ئەگەر باس یانی بە جدی گەر قسە لەسەر کۆمەڵی ئیسلامی بکەین دەبێ هەنێ شت هەیە لا ئیرادی دێنە پێش چاوت لە سەرەتای دەست دروستبوونی کۆمەڵی ئیسلامی کوردستان بنکە و بارانگاکانی لە دوای یەک دوو ساڵێک کەوا با بڵێن بۆمبەدەباران کران شەهیدێکی زۆری هەبوو. بەڵێ. ئەمیری کۆمەڵی ئیسلامی و ستافێک لە سەرکردایەتیەکەی بە دیل گیران. پەڕڵەمانتارانیان لە بەغدا شەهید کران. تەنانەت پاسەوانی بەردەم دەرگاکانیشیان لە پایتەختی هەرێمی کوردستان شەهید کران. پەڕڵەمانتاری لە هەرێمی کوردستان لە پەڕڵەمانی کوردستان متمانەی لێ وەردەگیرێەوە. یانی هەموو ئەم زەختە زۆرانە، هەموو ئەم بابەتانەی کەوا لەسەر کۆمەڵی ئیسلامی ئەتوانم بڵێم قوربانیترین هێزی سیاسی لە دوای ڕوخانی ڕژێمی بەعس یاخود لە دوای هاتنی پرۆسەی ئازادی لە هەرێمی کوردستان هیچ هێزێکی سیاسی لە هەرێمی کوردستاندا هێندەی کۆمەڵی ئیسلامی دژایەتی نەکراوە و قوربانیشی نەداوە ئەمە بۆچی؟ ئەمە یانی کۆمەڵ لە پێناو چی ئەو هەموو قوربانیە بە خۆی دەدا و هەموو با بڵێین ڕێگری لێ دەکرێ بۆ کۆمەڵی ئیسلامی بەم شێوەیە مامەڵەی لەگەڵ دەکرێ؟ خۆی پێم خۆشە ڕاشکاو بم لەگەڵت لە هەرێمی کوردستان ئێستاشی لەگەڵدا بێتن دەسەڵات و هێز کەسێک کە قوت و هێزی نەبێت چەک بەدەست نەبێتن قسەی ناڕواتن لەو هەرێمی کوردستانەدا بە تایبەتیش یانی گوێبیستی سەرکردایەتی و قیادە بارزەکانی حزبی دەسەڵات بوون یەکێک لە حزبەکان کە دەڵێ گەر یەک کورسیش نەهێنین ئێمە دەسەڵاتدارین و دەسەڵات تەسلیم ناکەین. دەسەڵات تەسلیم ناکا خۆ بە قوت و شانی خۆی نییە، بە ئەو هێز و دەسەڵات و چەکدارانەی کە لە دەوری خۆی کۆ کردوون و لە بەرژەوەندی حزبەکەی خۆیان بەکاری دێنن. هۆکاری ئەوەی کە ئەو هەموو فشار و ئەو هەموو ڕاوەدوونان و دەستگیرکردنی ئەمیر و بۆمبارانکردنی بنکە و بارەگاکانی کۆمەڵی ئیسلامی، کۆمەڵی ئیسلامی حیزبێکی چەکدار بووە و چەکی بەدەست بووە و ئێستانەکە شانازی بەو ڕابردووی خۆمانەوە دەکەین و ڕۆژێک لە ڕۆژان لێی پەشیمان نین. و کۆمەڵی ئیسلامی کە چەکیشی داناوە و خەباتی مەدەنی و سیاسی گرتۆتە بەر، بەڕاستی قەناعەتی وا بووە کە هەرێمی کوردستان بەو ئاقارەدا با بڕوا باشترە، چونکە ئەو هەموو چەکدارە ڕۆژێک دادێتن کە بەریەک بوون دروست دەبێتن وەکو ئێستا کە برادەرانی پارتی و یەکێتی کە. چەکدارەکانیان چەکداری حزبین کە ئێمە ئێستاش و لە ڕابردوو زۆر هاوارمان کردووە چەکدار لە حیزبەکان وەربگیرێنەوە و هێزی چەکدار لە حیزبەکان وەربگیرێت ببێتە هێزێکی نیشتیمانی. ئەو هێزە کاتێک کە فشار و وەکو بڵێ فشار لەسەر نیشتیمان دروست دەبێ، هەڕەشە لەسەر نیشتیمان دروست دەبێ، ئەو کاتەی تووڕە بن، ئەو کاتەی بێنە مەیدان، ئەو کاتەی سنگی خۆیان دەرپەڕێنن، نەک کاتێک کە حیزبەکەیان لە بۆ بەرژەوەندی شەخسی خۆی تەوجیهێکیان پێ دەداتن، مقابیلەکەی خۆیان ژێر پێ بخەن و مقابیلەکەی خۆیان بکوژن و لەناویان بەن. کۆمەڵی ئیسلامی خاوەنی ئەو فکرەیە، ئەو فکرەشی هەر ماوە و ئێمە قەناعەتمان وایە کە دەوڵەتداری و سیاسەتکردن لەگەڵ بوونی چەک و هێز تێکناگیرێن، بەڵام پێمان خۆشە ئەو چەک و هێزە لە وڵاتێکی و بچووکی وەکو ئێمە لە دەستی حکومەت و لە دەستی دەوڵەتدا بێتن، حزبە سیاسیەکان سیاسەتی خۆیان بکەن، کێ توانی لە گۆڕەپان بیباتەوە و قەناعەت بە خەڵکی هەرێمی کوردستان بکاتن، ئەو هێزە چەکدارانە دیفاعی لێ بکەن و بیانپارێزن تاوەکو ئەو وەعد و بەڵێنانەی کە بە خەڵکیان داوە جێبەجێی بکەن. زۆر باشە مامۆستا، باست لە دەستکەوتێکی کۆمەڵایەتی و پەروەردەیی کرد کە ئەمە ڕەنگە وەکو ئەرک ئەرکی یەکەمی ئێوەی حزبە ئیسلامیەکان بێت لەوەی کە مشوری پەروەردە و بناغەیەکی پەروەردەکراوی کۆمەڵگەی کوردی بدەن. بە تایبەتی دەستکەوتەکان باست لەوە کرد کە ئێمە ئێستا چەندین سەنتەری پەروەردەیی و تەحفیزی قورئان و ئەمانەمان هەیە. ئایا کۆمەڵی ئیسلامی ئەمانە ڕاستە ڕەنگە واجبێکی سەرشانی بێت، بەڵام لەو لاوە کاتێک کە سەیری بنکە و بارەگاکانی دەکەیت زۆربەی بارەگاکانی کۆمەڵی ئیسلامی ئەندامەکانی بە خۆبەخشانە کار دەکەن، دەستکەوتی مادی بۆ کادرەکانی خۆی نیە بە پێچەوانەی سەرجەم ئەتوانم بڵێم حزبەکانی دیکەوە بەپێی ڕێژە ئەڵبەتە جیاوازی لە نێوان حزبەکانی دیکەشا هەیە. ئایا ئەمە چۆن دەستکەوتێکە بۆ هاوڵاتیان و چۆن دەستکەوتێکە بۆ خودی حزبەکەی کۆمەڵی ئیسلامی کوردستان؟ یەک شت هەیە مامۆستای بەڕێزم دەبێت لەبەرچاومان بێتن، بەداخەوە دەڵێم، زۆریش بەداخەوە دەڵێم، وەڵاهی کاتێک ئەو قسانە دەکەم وەکو کوردەواری خۆمان دەڵێت جەرگمان ژان دەکاتن. هەرێمی کوردستان یەکێکە لەو مەساحە و لەو پانتاییەی کە کراوەیە بەرامبەر بە هەموو فکر و ئایدیۆلۆژیا و بەرامبەر بە هەموو ئەو شتانەی کە دوێنێ هەرێمی کوردستان لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەبێ سانسۆر، بەبێ هەبوونی سانسۆر. ئێمە کاتی خۆی لە پەڕلەمانی کوردستان پڕۆژەیاسایەکمان پێشکەش کرد، وتمان کاکە با ئەو سایتە سیکسیانەی کە هەن لە هەرێمی کوردستان و ڕەواجیان پێدەدرێ، برەویان پێدەدرێتن، با بلۆک بکرێن، با فلتەر بکرێن، با خەڵکی هەرێمی کوردستانمان چیدیکە بەم شێوازە غەزوو نەکرێتن. یەنی گەر تەماشە بکەین ئەو کەناڵانەی کە هەن یانی بێ حەد و ژمار کەناڵ لە هەرێمی کوردستان هەن ئەمن بە شاهیدی بەرپرسانی برادەرانی یەکێتی و پارتی کە چەند جار پێکەوە ئاوا دوو بە دوو کەناویان نادەم گوتویانە تاکە کەناڵێک کە ئێمە کە میوانمان دێتن کە دۆستێک دێتە ماڵەوەمان کۆنتڕۆڵمان لە بەردەستی خۆ نەبێ لەو لای فڕەماندا بێتن کەناڵە ئیسلامیەکانن. چونکە وەکو بڵێی بێ خەم تەماشەیان دەکەین شتێکی حەیابەرانە پەخش ناکەن کە ئینسان ئارەقەی شەرمەزاری بە نێو چاوانیدا بێتە خوارەوە حتا لە ناو خانەوادەی خۆیان دەڵێن ئێمە ئەو کەناڵانەی کە ئێستانەکە غەیری کەناڵە ئیسلامیەکان بەڕاستی ناتوانین لە ناو خانەوادەی خۆمان بە بێوەی کە کۆنتڕۆڵ لە بەردەستی خۆماندا بێتن چوار مەشقە بەرامبەری دانیشین و ئازادانە تەماشەی بکەین. ئەمن دەتوانم بڵێم لە هەرێمی کوردستان برای خۆشەویستم مامۆستای ئازیزم ئیش لەسەر ئەوەی کراوە کە خانەوادە هەڵوەشێتەوە کە شتێک نەمێنێتن کە پێی بگوترێتن ئەخلاق و ڕەوشتی کۆمەڵایەتی باو و باپیرانمان کە شانازیمان پێوە کردووە لەبەرەوە تەماشە دەکەین ئەو عەفوەن ئەو مسلسلانەی کە پێشکەش کراون ئەو فلیمانەی کە دۆبلاژ کراون باس لە خیانەتی زەوجی دەکا باس لە ئەوە دەکاتن کە پاش ئەوەی کە کابرا هاوسەرگیری کردووە عیلاقە لەگەڵ شەخسی دیکە پەیدا کات جا پیاو و ژن هەردووکیان ئەوە هەمووی بەڕاستی ڕەنگدانەوەیەکی سلبی دەبێتن کۆمەڵی ئیسلامی هەستی بەو خەتەرە کردووە لەبەرئەوە توانیویەتی پەروەردەیەکی تەندروست ئیعلان بکاتن لە بنکە و بارەگاکانی خۆی و لە ناو خەڵک و جەماوەردا و لە تەلەڤیزیۆنەکانی لە ڕادیۆکانیدا توانیویەتی برەو بەوە بداتن کە بگەڕێینەوە سەر ئەخلاق و ڕەوشتی موسڵمانانەی خۆمان و ئەخلاق و ڕەوشتی باو باپیرانمان کە ئەخلاق و ڕەوشتێکی تەندروست بووە. زۆر باشە مامۆستا کەواتە ئەمانە هەمووی وەکو ڕاستە واجبن دەستکەوتن بۆ خەڵک بە گشتی یا تەنها بۆ کۆمەڵی ئیسلامی؟ وەڵا من دەڵێم کۆمەڵی ئیسلامی دڵی بە پاداشتی دواڕۆژ خۆشە کە دڵمان خۆشە کە خوای پەروەردگار پاداشتمان داتەوە لە پاداشتی ئەو ماندووبوونە بێبەشمان نەکا دەنا بە دەرەجەی یەکەم چونکە کۆمەڵی ئیسلامی پەروەردەیەکی تەندروستی کردووە، هی ئەندامانی خۆی بە گوێرەی پێویست و پابەندییەکیان هەیە، ئیلتیزامێکیان هەیە. بەڵام ئەتوانم بڵێم بە دەرەجە یەکەم دەستکەوتن بۆ خەڵکی هەرێمی کوردستان، چونکە خەڵکی هەرێمی کوردستان ئەگەر ئەو خەڵکە ئیسلامیەی کە هەیە پەروەردەیەکی تەندروستی ئەو خەڵکە نەکاوە بانگی نەکاتن بۆ گەڕانەوە بۆ ئەخلاق و ڕەوشتی جوانی ڕەسەنایەتی هەم دینەکەمان هەم کۆمەڵگەکەمان بەڕاستی هوردە هوردە وای لێ دێتن کە خانەوادە هەڵدەوەشێتەوە. ئێستانەکە توانن چاوپێکەوتن لەگەڵ سەرجەم گەنجەکان و دایک و باوکان بکەن. ئەو عیلاقە تەندروستەی کە لە نێوان دایک و باوک و منداڵەکاندا بوو هەڵوەشاوەتەوە. ئەو ڕێز و حوڕمەتەی کە لە نێوان ژن و مێرددا بوو هەڵوەشاوەتەوە. و ئەو متمانە و سیقەی کە لە نێوان دایک و باوک و منداڵەکاندا بوو نەماوە. ئەو سیقە و متمانەی کە لە نێوان دۆست و ڕەفیقەکاندا بوو نەماوە. ئێستا هەمووی بۆتە بەرژەوەندی شەخسی. بەرژەوەندی شەخسیت لە کوێن دەرێ دایەت و لەوێن دەرێ مەسەلەن لە چوارچێوەی بەرژەوەندیەکانی خۆتدا دەسوڕێیەوە. ئەمن شتێک بەو مامۆستا و برا خۆشەویستەی خۆم دەڵێم حەتتا عیلاقەی کۆمەڵایەتی زۆر لاواز بووە یانی تەماشە دەکەی خاڵۆزا خاڵۆزای خۆی ناناسێتن پورزا پورزای خۆی ناناسێتن سەردانی ناکا مەگەر عیلاقە و بەرژەوەندیەکی لەگەڵیدا هەبێتن. یەنی کۆمەڵی ئیسلامی کە ئەو شتانە دەوروژێنێتن، کە ئەو شتانە جارێکی دیکە باس دەکاتەوە، بەڕاستی بۆ ئەوەیە کە ئەو خەڵکە بگەڕێتەوە سەر ئەسڵی زۆر باشە. دینەکەمان کەوایە و سەر عادەت و تەقالیدی ڕەسەنایەتی خۆمان کە پێیوە پابەند بوو. زۆر باشە مامۆستا گیان، زۆر بە کورتی دەمەوێت بزانم لە نۆزدەهەمین ساڵیادی ڕاگەیاندنی کۆمەڵی ئیسلامی کوردستاندا جەنابت کە یەکێکی لە دامەزرێنەرانی ئەم حزبە پەیام پەیامت چییە؟ پەیامی نۆزدەهەمین ساڵیادت بە تایبەتی بۆ لەمەو دوا چی هەیە؟ وەڵا من دەڵێم ئەوی کە کردوومانە لە ڕابردوو تۆختری کەینەوە و شانازی بە ئیلتیزامی خۆمانەوە بکەین و شانازیشمان پێوە کردووە و هەوڵ دەین ئالیەت و هۆکاری گەیشتن بە دەسەڵاتمان جۆراوجۆر بکەین کە بەڕاستی ناکرێ بە لە یەک توانم بڵێم مستەوادا بۆ گەیشتن بە دەسەڵات بڕۆین دەبێ کۆمەڵە ئالیەتێکی جۆراوجۆرمان هەبێتن، سیقە و متمانە بە خەڵک بکەین بۆی کە گەر دەسەڵاتمان هەبوو بووینە حزبی دەسەڵاتدار لە هەرێمی کوردستان، ئەو پڕۆژانەی کە هەمانن چاکتر دەتوانین لە هەرێمی کوردستان بیانکەینە واقع و خزمەت بە هەموو خەڵکی هەرێمی کوردستان بکەین بە بێ فەرق و جیاوازی و ئەو داهات و سەروەت و سامانەی کە لە هەرێمی کوردستان دا هەیە بە بێ فەرق و جیاوازی بەسەر هەموو خەڵکی هەرێمی کوردستانی دابەش بکەین. زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی لە سۆرانەوە لەگەڵمان بوو، یەکێک لە دامەزرێنەرانی کۆمەڵی ئیسلامی کوردستان، لێرەشەوە پیرۆزبایی گەرم لە تەواوی ئەندامان و لایەنگران و سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەین کە ئەمڕۆ نۆزدەهەمین ساڵیادی دامەزراندنی پارتێکی سیاسی ئیسلامی جوان بە کۆمەڵێک کار و دەستکەوتی زۆرەوە گەرچی قورسایی لە پەرلەمانی کوردستانە بە ڕێژەی کورسیەکانی، بەڵام بە بەراورد بە کار و کردەوەکانی ئەتوانین بڵێین سێقات و چوارقاتی ئەو متمانەیەیە کەوا پێی دراوە بۆ هیوای ئەوەی کەوا بتوانێ هەمیشە نمونەیەکی جوان و پارتێکی سیاسی جوانی هەرێمی کوردستان بێت.